چۆنی؟ ئەحواڵت باشی؟ سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، من عیمران ئەمیر، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پەیامی تۆ بە ئێوەی خۆشەویست شاد بوومەوە. ئەمڕۆ لەگەڵ ئەم دوو هاوڕێیەم بیبی و بیتۆ هاتووین بەرنامەیەکی تایبەتتان بۆ بکەین و لە نەخۆشخانەی نانەکەلین کە تایبەتە بە ژێرپەنجە. ئەمڕۆ دەمانهەوێ بەرنامەکەمان تایبەت کەین بە منداڵان و دڵی کۆمەڵێ منداڵ خۆش بکەین و چەند کاتێکی خۆش لەگەڵ منداڵەکان بەسەر ببەین و حەزمان لێیە بەشێک لەو ئەزیەت و ناسۆر و نەخۆشی ئەوان بۆ ئێوە بگوازینەوە، بزانین ئاخۆ منداڵانی شێرپەنجە لە چ مەعاناتێکدان، ئاخۆ ئەوان دایک و باوکان ژیانیان چۆنە لەگەڵ ئەو منداڵانە. دەمانەوێ هانتان دەین بۆی ئێوەش سەردانیان بکەن، بۆی ئێوەش هاوکاریان بن. ئێمە دەچینە ناو ئەوان و دڵی ئەوان خۆشەکەین و ناخۆشەکانیان بۆ ئێوە دەگوازینەوە، لەگەڵماندا بن. بیبی بڕۆین؟ بیتۆ با بڕۆین. مەڕوە چ نەخۆشیی هەیە؟ شیرپەنجەیە و لە ناو خوێنێتی و ئیستا گەشتێ مخیش. خوێنیە چەند دەبێ ئەو نەخۆشی؟ ئەوە 5 مانگە وڵا. چەندە لێرە داخل کراوە؟ هاتن و چوونی دەکەین بەس ئەوە شەمبی هاتوینە لێرە. عیلاجیش هەر ڕژێک لە ڕژێکە لافا و باران بوو ئمە نەشیا بچین گوتە وەرن و هەرن بەس ئێمە نەش بەردەڕەش بەڵێ. چۆنە مەروە؟ الحمدلله زۆر باشە ئێستا. پشت دەبرە باشی دەچی؟ بەڵێ بەڵێ زۆر باشە، جرعەکەش خلاص بووە و دانایە و ئێستا هەر عیلاجی کیمیاوی دەدەنێ و جرعیش چار جرعی دانایە و گوتی تەواو بووە. تۆ ڕۆژانە لە کنی دەمینەوە؟ بەڵێ. هیواتان هەیە دکتۆرەکان هیواتان دەنێ کە منداڵەکەتان باش گوتیان هەستیشت کردیە تۆ؟ بەڵێ بەڵێ بەڵێ. چەند ڕۆژە لێرەی ئەمڕۆ هاتوو؟ شەمبی هاتوو. بەڵێ. ئینشەڵا ئێمە هیوای تەندروستێکی باش بۆ منداڵەکە دەخوازین، ئینشەڵا منداڵەیەت بە ساغ و سەلامەتی دەگەڕێتەوە ناو ئێوە، ئێوەش دەگەڕێنەوە ماڵی خۆتان. بەڵێ وەڵا زۆر داوا دەکەن دوعا لە منداڵەمان بکەن، لەخوا بپاڕێنەوە. یەکەم منداڵتە نەخۆ و نەخۆشی هەبێت؟ بەڵێ بەڵێ یەکەم. ئینشەڵا خوای گەورە شیفای عاجلی بۆ دەنێرێ. ئێمەش داوا لە بینەران دەکەین دوعای بۆ مەڕوە خان بکەن. ئێمە دەچینە ناو ئەوان و دڵی ئەوان خۆشەکەین و ناخۆشەکانیان بۆ ئێوە دەگوازینەوە، لەگەڵماندا بن. هیوا و ڕزگاری نالەکەنی هەموو سابن. هیوا و ڕزگاری نالەکەنی هەموو سابن. ئێمە بەو چاوەی بەزەیی تەماشایان ناکەین، بەو چاوە تەماشایان دەکەین کە هەمیشە هیوایان هەبی و هەموو نەخۆشیەک چاکبوونەوەی هەیە. بە شەوان دایکم ئەڕاتەوە بە منداڵ بچووکمان هەیە. منداڵ بچووکتان هەیە؟ باوکت لای دەمێنێتەوە؟ بەڵێ. پێشەنگ لەبەر چی جێ خۆت دێ قوڕان؟ تاشبان منداڵ. ئەنی داک و بابت هەردووچیان لێک دەستینە. ناوت چییە؟ یامور. یامور؟ یامور حاڵ حواڵت چۆنە؟ باشم. خەڵکی چێن دەرێ یامور؟ ها؟ خەڵکی چێن دەرێ ماڵتانە چێن دەرێ؟ گەڕەکی زین. گەڕەکی زین واتە لە هەولێر دادەنیشی؟ یعنی ئەو دوو برادەرم لەگە خۆم هینایە چانت خۆش ئەوە ئەوەت خۆش دەوێت؟ ئەدیوە؟ ئەوەش. وەرە پێش وەرە نەیرە بزان چانیان زیاتر خۆش دەوێت. باشم. دۆخەشی لەگە ناکەی؟ ئاو ماچشی کرد. ئەدی ئەوەت خۆش ناوێت؟ با. ئەوە زین ناوی چییە؟ نا. ئەوە ناوی لێنایە بیبی. ناوی خۆشە؟ ناوت دەکەی چ؟ یامور. ناوی خۆی دەکاتە یامور. کەس لێ ناوی خۆی بکاتە یامور؟ یامور یامور چت خۆش دەوێت زۆر لە ماڵێ؟ بابم داکم. باب و داکت؟ چێ لەکم تە ئێستاکە؟ بەتەنێ داکم. بەتەنێ داکت؟ داکت زیاتر خۆش دەیان بابت؟ داکم زیاتر خۆش دەوێ. ئەدی یامور ئەو چی ئەو بیبی تووڕە بوو. بیبی تووڕە بوو. لۆ بابت خۆش ناوێ. بیبی ها ئەو عاجز بوو. بیبی ئەوە داک بابی خۆش ناوێ. وەڵا دەبی هەردوو کوت خۆش بی یامور. ئێستا من دایم خۆش دەوێ بابەشم خۆش دەوێ. خۆش دەوێ. بابیش خۆش دەوێ. ئافەرین. یامور دەچێ مەکتەبێ؟ نا. ئەدی ڕەوزە؟ نا. ئەدی وتەوانی بچی؟ حەز لە مەکتەبێ نییە؟ حەز لە ڕەوزەیە. حەز لە ڕەوزەیە؟ ئەی ئینشاڵڵا. دێ یامور گۆرانی چ خۆشمان لۆ بڵێ. نازانم. دەی لەگە منیش کردمە خوشی خۆم. دەی یاڵا. یاڵا یامور دێ توش. بووکی دەکرین ئەنیش کردمە. خوشکی خۆم بەیانیان هەردەستم قژەکانم بۆ دەبەستم پەنجەکانی بوو دەکەم سوورە سوورەکان لێ دەدەم. ئافەرین دەست خۆش لەبەر گۆرانەکەی حەزم لێ دیارێک دەنێ دیارێکمان بدەنێ ئۆه بیبی دیارەکی بدێ یامرخە ئەوە دیاریمە یامر پرسیارەشکەم هەیە تەمەشای تۆپانێ دەکەێت و نا کەیت نا یاڵە یامر ئەمە خواحافیز دەکەین بەس ئەم حەزم لێ ماچەکت بکەم ماچشان لای بکەم یاڵە یامر ماچەکم دەی دەی یامر ئەمن دڵنیام ئەتو زۆر زۆر باشی و باشتریش دەبی و چاچیش دەبێەوە وانە؟ ئەی دەستت خۆش بێ دەچینە لای ئەو منداڵە جوانە ئەنگۆ بڕۆنە دەرێ ئەنگۆ بڕۆنە دەرێ چۆنی ئەوە ئەو یاڵە بەی بای دی بەی بایان لێ بکە بەی بایان لێ بکە بەی بای دەبڵێ بەی بای بەی بای دەی چۆنی ناوت چیە تو؟ ناوی چیە؟ هەناسە خان چۆنی؟ ماڵتان لە چێن دەرێ هەناسە؟ لە چێن دەرێ؟ لێکوانەیە؟ ئەو چەند ڕۆژە لێرێ هەناسە؟ سێ ڕۆژە؟ هەر داکت لە کنتە؟ هەناسە تەمەشای پاپای دەکەی؟ چ پاپایەک زۆر خۆشە؟ گۆرانی خۆشە؟ ئێ دە گۆرانێکم لۆ بڵێ. گۆرانێکم لۆ بڵێ بزان چ گۆرانیەکی دەزانی؟ تەمەشای پاپای مەڕەکان دەکەی؟ پاپای مەڕەکان خۆشە؟ حەز دەکانیانە زیاتر بچکۆکەکە؟ ئەو لو برادەرەکانی منت خۆش ناوێ برادەرەکانی من چوونە دەرێ خۆش ناوێن گازیان کەمەوە دۆقەشیان لەگە دەکەی لو یاڵە هەناسە گۆرانیکمان لۆ بڵێ ئەوجە دەڕۆم دەیڵە گۆرانیەک چ شەرمی دەکەی یاڵە هەناسە ماچەکم دێ دەڕۆم دێ ماچەکم دێ ماچەکم دێ ئەو دێر ئێستاکە کوی حەز دەکەی باشتر بووی؟ ئێستاکە باشتری یان دوێنێ؟ ئێستا. چێ لە کنت ئێستا ئاو دێر لە کنت مایتەوە؟ داکت خۆش دەوێ؟ ئەدی ئاو دێر تەمشەی تۆپانێ دەکەی؟ جمهوری چێ ڕیال یان بەرشلۆنە؟ ئەی لۆ بەرشلۆنە من ڕیالم و لۆ ئەتوو بیتێ بەرشلۆنە؟ کاکە توش بە بە ڕیال. لە بەرشلۆنە چێت زۆر خۆش دەوێ نەڵی میسی؟ داکت خۆش خۆداک لە بەرشلۆنە نییە؟ محەممەد ئەحواڵە کووە زۆر جوانی محەممەد ئەوە چێ لەگەڵتا ئەوە چێ لەگەڵتا داپیرتە خۆشت دێ چێت زۆر خۆش دەوێ داپیرام داپیرە زۆر خۆش دەوێ لۆ داپیرەت خۆش دەوێ ئەی دایکی خۆت؟ ئەوش. ئەویشت خۆش دەوێ؟ چیت کەت خۆش دەوێ زۆر؟ باب. ئێستا کە محەممەد قەلبت کووە باش بوویتی؟ محەممەد حەزت لە چییە زۆر حەز لە تۆپانە هەیە؟ جمهوری کێ ڕیالیان بەرشلۆنە؟ ڕیال. لۆ ڕیالی ئەم بەرشلۆنە ماخر لۆ تو بیتێ ڕیال ئەم کو دەبی؟ کاکە چ بە ئەت بەرشلۆنە ئێستا یان ڕیالی؟ ڕیالم. لە ڕیال چێت خۆش دەوێت؟ ڕیال. چێت خۆش دەوێت؟ کریستیانت خۆش دەوێت؟ کریستیانە لە ڕیال نەمایە. ئێ محەممەد شتێکی خۆشمان پێشکەش کە گۆرانیەکی خۆش. شتێکی یەک شتێک. نزانم نا. کو دەبی هیچ نەزانی. ماڵتان لە چێن درێ محەممەد؟ لە دیانە. لە دیانە لە دیانە هات دێرە. هەولێر خۆشە؟ هەولێر خۆشتریان دیانە. دیانە هەولێرێ. چانی چانی زیاتر خۆشترە؟ ئێرە و ئێرە. ئەوێ کوێرە؟ دەچێ مەکتەبی محەممەد؟ ئینشاءاللە ساڵی دابێ دەچێ مەکتەبێ. ئینشاءاللە باشە؟ ماچەکم دەدێ؟ دەی ئەدێ تو ماچی من ناکەی؟ دیالله. حاڵە حاڵی محەممەدی کووە ئێستاکە؟ وڵا بە تەمای خوای چا دەبی ئیشەڵا بە تەمای خوای. هەز دەکەی وردە وردە بەرەو باشی دەچی باشتر وە؟ ئیشەڵا ئیشەڵا بە تەمای خوای رێ وڵا. چەند دێنە ئێرە؟ مانگانە دێنە ئێرە؟ وڵا مستەرە مانگە دێنە ئێرە. نەخۆشەکەی محەممەدی چییە؟ وڵا گرێ لە چاویتی نەخۆشی. درێژخانەکەیە بە تەمای خوای سەرەتان. وردە وردە هەست دەکەی باشتر بووە؟ ئیشەڵا ئیشەڵا دەبەینە عەمەلیاتی سبەی. ئینشاڵا ئەمن محەمەدی زۆر باش دەبینم وەنیە محەمەد ئینشاڵا باشتریش دەبی وەنیە محەمەد ئینشاڵا دەبێت لاعیبەکی زۆر باشیش حەز لە تۆپان هەیە؟ ئا. ئینشاڵا دەی ئەزە محەمەد ئەمن دیاریەکم لۆ توینایە لێم وەردەگری؟ ئەو دیاریەم لێ وەرگرە جەماعەت پاقلاوەکی شیلۆ بینە بە پاقلاوەکی بدەین ئەو کوڕە شیرینەی ئەوە کێ لەگەڵتا؟ ئەو پاقلاوەکمان لێ وەرگرە دای دای تۆ باشی محەممەدی چۆن ئێستاکە وەڵا باشە الحمدلله بەرەو باشی دەچی شام تەمەنی چەندیەوە و گرێ لە چاوی هاتیە وەڵی هەموو ساڵ و نیوەک دەبی کارەکەی چی بوو ینی هەر لە خۆیەوە بوو یان لە خۆ شتێک دوێی کرد دوا بووە گرێ. ئێستاکە هەست دەکەی وردە وردە بەرەو باشی دەچی؟ وڵای هەست دەکەم چاوی نفایتەوە ئەو عیلاجانە زۆر باشن. عیلاجەکان باشن؟ ئەرێ وەڵا. ئیشەڵا خوا خێری ئەوەی دەنووسی کە زۆر هاوکاری ئێرە دەکات ئیشەڵا خوا لێ ڕازی دەبێت. زەین پێشەنگ یعنی چی؟ دکتۆریشی؟ بابا دەڵێ دکتۆریشە. گوتێ دکتۆریش؟ ینی ئەگە من نەخۆشکەم عیلاجم دەکەی؟ پارەم زۆر لێ ناستێنی پارەم زۆر لێ ناستێنی کودەوی آخر باشە چەند چەندە لێرە پێشنگ سێ سار سێ سار حاڵ حواڵت کو ئێستاکە باش بووی تمشەی تۆپانی دەکەی تمشەی دەکەی زیاتر بەس تمشەی کەمێ ڕیالی دەکەم یعنی ڕیال مەدریدی ئەمرە تو ڕیال مەدریدی لێدەوە لێدەوە ئای بەژی بە خۆمان بەس ئەگەر لێ ماوەی زۆر دەدۆڕی ئەرێڵا. ئێوە خدای چی وەڵای ئەوزا مدەڕیبەکەمان خراپە مدەڕیب باشترە بیگۆڕی دکتۆر پێم باشە تو بێ مدەڕیب لۆ تو بۆ مدەڕیب لۆ ڕیال بەرەو پێش بچکا حەیامان چۆن دیو دۆڕی چێت زۆر خۆش دەوێ لە لاعیبەکان گاریس گاریس بێت گاریس بێت زۆر خۆش دەوێ ئافرین تەواو من تویەکی نیەک ئێ باشە شتێکی خۆشم پێشکەش کە لۆی ئەمنیش هەدیەکی جوانت دەمێ گۆرانیە چی خۆش قسەکی خۆشمان لۆ بکە هیچ گۆرانی شتی نارێ هیچ گۆرانی شتی نارێ لۆ کەف بە گۆرانی نایە من تو ڕێک پێک دەچێت منش کەفم بە گۆرانی نایە ئێ پێشە داکت زیاتر خۆش دەیان بابەت گوتت داکت ئێستا چێت لەکنە داکت لەکنەیان بابت هەردووکیان کا داکت ئەدیکا داک و بابت هەردووکیان لە یەک دەستن. دەبینم پێشەنگجان گوێ دەداتە قورآن ڕۆژانە ئەوە گوێ داتێ بەڵێ ئاجوو دەداتێ ئێوە بۆی لێ دەدەن یان خۆی هەر حەزی خۆی مەرەقیتی بەڵێ پێشەنگ لەبەر چی جێ خۆت دێ قورآن تاشبان نۆم دێری هەتا شیفای لە بۆ بنێری لەبەر چی تابمەوە واتە شیفا بەدەست خوایە. ئەزیزان ڕۆژانە پێشەنگ جێ دەداتە قورئان بۆی دانەری ئەم قورئانە بۆی خوای هەموومان بۆی بەم قورئانە چیت بۆ بێ بۆی بە قورئان چیت بۆ بێ شفا شفا بۆی شیفا بە قورئان بێ ساغەکان ئێ ئەو کەسانەی کە تەندروستیتان باشە ئێ ئەو کەسانەی کە لە ساغ و سەلامەتیدان جێ بدەنە منداڵێک گوێ بدەنە منداڵێک لە منداڵیەوە هەستی بەوە کردووە کە قورئان شیفای هەموو دەردێکە دەردێکی لێیە و قورئانی کردووە بە شیفا بۆ خۆی تخواکەی بەر لەوەی ئێمە بە تووشی نەخۆشیەکان بێ با بەردەوام بگەڕینەوە سەر قورئان و قورئان بکەین بە شیفای دڵەکانمان بەڕاستی ئەم قسەیە زۆر زۆر کاریگەری دەکردن منداڵێک هەست بەوە دەکا کە خوای گەورە و قورئان دەبێتە هۆی شیفای ئەو. بۆیە ڕۆژانە بەبێ وەی وەکو باوکی باس بکە بەبێ وەی باوکی ئامۆژگاری بکە خۆی ڕۆژانە گوێ ئەداتە قورئان. ئەزیزانەوەی کە لێرە دەیبینم بەڕاستی زۆر زۆر ناخەشێنە شتێکە بەڕاستی ئەوانە نەخۆشیەکیان لێیە عیلاجیان زۆر زۆر کەمە نەخۆشیەکە دەتوانین بڵێین خەبەرێکە بۆ مردن بەڕاستی من زۆر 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 دڵم توندە و بەڕاستی دڵم بەم وشێکی دکتۆر پێشەنگی هەڵێ گوێ دەمە شیفا گوێ دەمە قورئان بۆی ببێ بە شیفای دڵەکانمان بەڕاستی کە دێیتە ئێرە ئینجا نیعمەتی لەش ساغی ئەزانی کە دێیتە ئێرە ئینجا هەست دەکەی کە تۆ خوای گەورە چ نیعمەتێکی پێداوی کە ئێمە ڕۆژانە لەوانەیە نیعمەتی لەش ساغیمان ئەسڵەن لە بیر کردبێ ئەسڵەن ڕۆژێک لە ڕۆژان بیرمان نەکردبێتەوە کە دێیتە ئێرە ئینجا دڵسۆزی دایکانە بۆ دیارەکەوێت ئینجا قدری دایک و باوکت دەزانی منداڵێک گوتی من هەموو شەوێک بە ڕۆژ بە تەواوی ڕۆژ دایکم لامە تەنها شەوان دایکم ئەچێتەوە ماڵێ و باوکم ئێشک گرم ئەبێ لەبەروەی باوکم شەوانە باوکم شەوان لای من ئەمێنێتەوە بە ڕۆژە چێتە ئیش دایکمی شەوانە چێتەوە ماڵێ لەبەرەوەی منداڵی بچووکمان هەیە. بە شەوان دایکم ئەڕاتەوە بە منداڵ بچووکمان هەیە. منداڵ بچووکتان هەیە؟ بەڵێ. باوکت لا دەمێنێتەوە؟ بەڵێ. مەنزەرێکی زۆر زۆر جوانم بینی پەنجەی مناڵێکتان بینی پەنجەیەکی دوانەی هەبوو وتی ئەمە یەکیان دایکمە و یەکیان باوکمە بەڕاستی زۆر زۆر ڕێز لە دایک و باوکتان بگرن زۆر زۆر قدری دایک و باوکتان بزانن چونکە نە دایک و نە باوک دووشتن قەت قەت دووبارە نابنەوە من حەزم لێ زیاتر لە نەوانە بمێنمەوە و پەیامی زیاترتان بۆ بگوازمەوە لەگەڵم دوو خۆشەویستم بیبی و توتوکە ئەوانیش بەڕاستی زۆر زۆر دڵیان توندە ینی من قسەم لەگەڵ کردوم پێشەوە زۆر زۆر دڵیان توندم بەڵام خۆیان وانی شان دەدەن و ناچارین خۆمان وانی شاندین و پێشتان دەڵێن بەڕاستی بە زۆر خۆمان گرتووە بە زۆر خۆمان گرتووە بۆی دڵی منداڵەکان نەڕەنجێ بچینە ژوورێ با بڕۆین ئەچین ئەو ژوورەیە و بزانە ئێرە چی لێیە چۆنی ئەحواڵێ دەنگ و باسی مستەفا گیان زۆر باشی مستەفا هەندێک لەکنە دانیشم مستەفا دوو گەنجم لەگە خۆمی نایە بیبی توتو چانە زیاتر خۆش دەوێت والله هەردووکیان هەردووکیان بیبی دەوەر ئێرە تەنیشتمان دانیش کاکەوە ئەتومان خۆش دەوێت یان ئێمە کاک مستەفا ئەوە بیبی حەزی لێ هەندە قسە لەگە بکە بیبی جان فەرموو کاکە مستەفا تو کوی باشم ئەتو گەلێکی باشی گەلێکە یاخوا هەر هەبوو دەمێ باشی کاکە مستەفا ئەم زۆ ئەم دەدەم و کاکە عمران ئەو ئیشی کاکە عمرانە مستەفا چێت لەگەڵ دەمینێتەوە لێرە؟ وەڵا دایکم لەگەڵ باوکم. مستەفا تمشی جەماعەتی ماتویان گەلە خۆش دەێت تمشی هەردووکیان هاتنە دیار تو. بە شەوان دایکم ئەڕاتەوە بە منداڵ بچووکمانەیە. منداڵ بچووکتانەیە؟ بەڵێ. باوکت لا دەمێنێتەوە؟ بەڵێ. مستەفا تەمەنت چەندە؟ نۆ. ساڵ. نۆ ساڵ ماشەڵا مستەفا زۆر زۆر گەورەی مستەفا خەڵکی چ شارێکینە؟ کەرکوک. تەمەنم نۆ ساڵە کا وەرە وێرە ئەوە تەمشای چەند جوانە قسە شتێکی لە بۆ مستەفای بڵێ حەز حەز لێ چ بە مستەفا حەز لە چیە دەڵێ حەز لە چیە؟ بە گۆرانی بێژ. درت بەوانە خۆش بوو؟ بەڵێ. مستەفا یەک کێشەم هەیە ئەوانە زوو شەڕی دەکەن قسەکیان پێ بڵێ ئامۆژگاریەکیان بکە. کاک بۆ شەڕەکەن. ئەو مستەفا ئەو ئەوانە پێکی ناوە تو دەست خۆش بی مستەفا قسەیەکی خۆش گۆرانیەکی خۆش شتەکمان پێشکەش کە. نوکتەی حەزم پێ. یاڵا نوکتەیەکمان بۆ بڵێ. جارێکی کابرایەک تەلەزیۆنەکە شکا بوو تەلەزیۆنی کری هەر پێی کرد مشکتی دەرچوو تاکە نالێک لیدا شکاندی. وتی با وایەرەکان نەخوا. لەگەڵ ئەم منداڵانە چۆنە نێوە کەسانێکم نازانم من چەند ساتێک هاتمە ناوێ دڵم زۆر زۆر توند بووە بە جدی ئەنی زۆر زۆر کاریگەری لێکردم ئێوە ڕۆژانە لە ناویان حاڵتان چۆنە؟ ئێمە وەکو منداڵپارێزی کوردستان لێرەینە ڕۆژانە ئێمە بەو چاوەی بەزەیی تەماشایان ناکەین بەو چاوە تەماشایان دەکەین کە هەمیشە هیوایان هەبی و هەموو نەخۆشیەک چاکبوونەوەی هەیە ڕۆژانە لێرە لە ژووری منداڵان ژووری play room مان هەیە یاریان لەگەڵ دەکەین support ی دەروونیان دەکەین زۆر عائیلە هەیە دەڕوخێ کە سەرەتا دێن قسەیان لەگەر دەکەین محاوەل دەکەین بیانگەینە ئەو قەناعەتەی کە هەموو نەخۆشیەک یعنی چاکبوونەوەی هەیە. تۆ چەندە لێرە؟ نسبەت چوار ساڵە لێرە. چوار ساڵ. هەتانە لە نەخۆشی شێرپەنجە بێ و چاک بۆتەوە و ئێستا گەڕاوەتەوە و بە تەندروستیەکی باشتر سەردانی ئەوەی کردبێتەوە؟ بەڵێ نەخۆشمان هەیە هەمانە ئێستا لە جامیعەیە ئەو کاتێ من لێرە نەبوویمە بەس هەمانە ئێستا لە جامیعەیە چاک بوویتەوە نەخۆشمان هەیە کە عومری شەش مانگ بووە ئێستا چوار ساڵە دێتەوە لامان و دەشم ناسیتەوە زۆر جار هەیە یعنی داکی و بابی بەس دەیهینن لۆی من ئەمن ببینیتن لێرە. باشە تۆ چی بەو داک و باوکان ئەڵێی کە ئەو نەخۆشەیان لە ماڵ هەیە وەکو توێژەرێکی دەروونی حەزەکەی یعنی ئەم منداڵانە پێویستیان بە چییە لە ڕووی دەروونیەوە؟ ئەو منداڵان تەنها پێویستیان بە هیوایە ئەگەر دایکەکە هیوای هەبێ ئەو منداڵەکەش هیوای دەبێ کەواتە عائیلەک بڕوخێ منداڵەکەش دەڕوخێ پێویستە عائیلەکەی هیوایەکی وای هەبێ بۆی منداڵەکەی زیاتر بتوانی بەسەر ئەو نەخۆشیەدا زاڵ بێ. باشە چۆن هیوای بدات یانی ڕۆژانە یانی لای ئەو باسی نەخۆشیەکەی بکا چۆن یانی؟ هیوایەک ئەوەیە کە باسی نەکا کە نەخۆشیەکەی زۆر قورسە و چاک بوونەوەی نییە ئەوە نەخۆشیەکە یان بە چاوەکی بەزەیی تەماشای نەکا وەک هەموو نەخۆشیەک چاک دەبتەوە عیلاج هەیە و دەتوانی بەسەر ئەو نەخۆشیەدا زاڵ بێ. دیارە خۆشەویستان لە نێو نەخۆشخانەی نانەکەلی ڕێکخراوی منداڵپارێزانی کوردستان هەیە کە بەڕاستی ئەم ڕێکخراوانە جێگای دەستخۆشین جێگای فەخرن ئێمە فەخریان پێ بکەین باسیان بکەین دیارە گۆشەیەکی لە نەخۆشخانەکەیان داوە بەو ڕێکخراوە و ئەو ڕێکخراوە چەند توێژەرێکی کۆمەڵایەتی یان دەروونی لەگەڵ ئەم منداڵانە دانایەوە بەردەوام دەیانهێنی بۆ شوێنانە بۆی کاتێکی خۆشیان لەگەڵ بەسەرەکەن چەند کەسێکن یاریان لەگەڵ ئەکەن گەمانیان لەگەڵ ئەکەن بۆی ئەم منداڵانە دڵیان خۆش بێ بەڕاستی ئەم ڕێکخراوانە جێگای دەستخۆشین و هیوای هیوامان وایە نمونەیان زیاد بێت من هەر لە نێو ئەم نەخۆشخانەیە دەمێنمەوە و ئێمە دەچینە ناو ئەوان و دڵی ئەوان خۆشەکەین و ناخۆشەکانیان بۆ ئێوە دەگوازینەوە لەگەڵماندا بن. هیوا و ڕزگاری نالەکەنی هەموو زابن. هیوا و ڕزگاری نالەکەنی هەموو زابن. ئێمە بەو چاوەی بەزەیی تەماشایان ناکەین، بەو چاوە تەماشایان دەکەین کە هەمیشە هیوایان هەبی و هەموو نەخۆشیەک چاکبوونەوەی هەیە. بە شەوان دایکم ئەڕواتەوە بە منداڵ بچووکمان هەیە. منداڵ بچووکتان هەیە؟ بەڵێ. باوکت لای دەمێنێتەوە؟ بەڵێ. پێشن لەبەر چی جێ خۆت دێ قورئان؟ تاشبان منداڵ. ئەنی داک و بابت هەردووکیان لێک دەستینە. وەرە ئەم گەنجە جوانە چۆنی؟ ئەحواڵێت. ئەوە چیە؟ ئەو ناوی خۆت بەوان نەگۆتیە؟ ئەی لۆ ناوت بە من نەگۆتیە؟ ناوت چییە؟ پێشەنگ گیان پێشەنگ چۆنی؟ پێشەنگ لە تەنیشت دانیشە مندەک بڕوا بکە پێشەنگە من لە تەلەڤیزیۆنی هاتم گوتم دەستمە لای پێشەنگ وان یعنی ئەمن ئەنگۆم زۆر زۆر خۆش دەوێ تۆ منت خۆش دەوێ؟ ئەدی لەو دوو برادەرەی چانیان خۆشتر دەوێ؟ چیان خۆشتر دەوێ؟ ئەدیوە؟ باشە گریاندت؟ بڵێ هەردووکتان بڵێ هەردووکتان بڵێ هەردووکتان هەردوویان حەزم لە پرتەقاڵی زەردیشە. حەزم لە پرتەقاڵی زەردیشە. کاکە حەزی لە پرتەقاڵی و زەردیشە ئەوە پرتەقاڵی ئەوەش زەرد چ ڕەنگێکت خۆش دەوێ؟ هەردوو. هەردووکیان باشە پێشەنگ جان شتێکمان پێشکەش دەکەی؟ گۆرانیە نوکتە کتێبی نەزانی پێشەنگ چەندە لێرەی؟ زۆر لە مێژە. زۆر لە مێژە ئێرە خۆشە لێرە هاتی ئێرە خۆشە ئێرە لێرە دڵ خۆش دەبێت لەگە چێ دەمینەوە لێرە لەگە خوشک لەگە خوشکت خوشکەکەت خۆش دەوێ یان داکت هەردوو کانیان زیاتر داکم داکت وەڵا ئێستا بە خوشکەکە دڵم دەڵم بەجێ بێڵە توی خۆش ناوێت ئەوشت خۆش دەوێت پێشنگ لێرە چاکەی زیاتر هەر لەسەر تەختی دانیشی لە خۆ یاریەکەی کە یاری بەچ دەکەەوە چیە لە تەنیشت تارم کە پێشان دەبزانم تارە چیە یاری بۆ تارەکەی باشە پێشەنگ ئەوە چیە پێشەنگ ئەوە چت بەوانە گۆتیە کە بە منیش بڵێ ئەوە نازانم چ بڕیارێکی دایە گۆتت بۆ من گۆ بەهێز دەبم ئێرە بەجێ دێرم ئەڕۆم لێرە گۆتیت بەهێز دەبم و ئێرە بەجێ دێڵم و بەتەمای دکتۆرەکان بەجێ بێڵی هەمویان بەجێ دەڵی دکتۆرەکان خۆش ناوێت خۆشت دەوێت دە ئینشاءاللە ئینشاءاللە حشنگ جان بەهێز دەبی ئێرەش بەجێ دەڵی حەزت لە تۆپانێ هەیە؟ یەقیت ئەدی حەزت لە جوندی هەیە؟ سیلا. ئافەرین دەست خۆش. چەپرەکی لۆ لێ دەدەی. ئافەرین باشە کۆتا قسە چمان پێ دەڵێ پێشەنگ پێمان دەڵێ ئەمن بەهێزم و چاک دەم و ئێرە بەجێ دەڵم و گوتەوە لەگەڵ دێمە سمایلان دەستمە یاری نازم چت گوت بکە بە مش بڵێ دەستمە گەمەی لە چێ گەمەی چ گەمەکە زۆر حەز لێیە سیارە لێ سیارە لێ دەخۆی باشە پێشەنگ بەیەکەوە با ماچێکی ئەو کامیرەی باوی یاڵە ماچێک ئەها برێ خۆشم دەوێن دوعامان بۆ بکەن دوعامان بۆ بکەین بۆ ئێمەش چاک بینەوە چیمان بۆ بکەن کە دووبارەیەکەوە دوعامان بۆ بکەن بۆ ئێمەش چاک بینەوە ئێمە ئێوەمان هەموو خۆشەوێت قوربانتم ماچەکەم ئەدەیتێ؟ حواڵت زۆر باشم باشە بە من بڵێ بۆ ئاوا خۆ جوان کردەوە قژەکەشە داهێناوە هەروە خۆ جوانەکەی ڕۆژانە ماشەڵا خۆ زۆر زۆر قۆز و جوانی ئەزانی بە چی ئەچی بە دایکە ئەچی یان بە باوکە ئەوەنە جوانی؟ بە دایک. بە دایک دەچی؟ ئەڵی جوانی یعنی باوکت ناشرینە؟ نانا باوکیشە زۆر زۆر جوانە باشە چێ لەکردن دەمینێتەوە ڕۆژانە؟ داک. ناو چیە تۆ ناوتمە نەپرسی؟ لەشکر. لەشکر؟ لەشکر جان خەڵک چێن دەرێ لەشکر؟ کۆی. کۆیێ لە کۆیە هاتێرە؟ کۆیە خۆشتران هەولێر لەشکر؟ هەولێر. هەولێر لەبەر چی هەولێر خۆشترە؟ ئەخر زۆر گەورەیە. زۆر گەورەیە. حەز لە شوێنی گەورەیە؟ ئەدی لەشکر تەمشای تۆپان دەکەی؟ نە. ئەی تەمشای چ دەکەی زیاتر؟ زیاتر حەزم لە پاپایە. پاپا. حەزی لەنگۆیە. چام پاپا زۆر خۆشە. هەردووکیان خۆشن. هەردووکیان خۆشن. ئەوە ئەوە دەزانی چانەوە ئەوەی لەگەر مشک پشیلە هەیە. چی هەیە؟ سمێر. وەڵا ڕاست دەکەی. وەڵا عەیبە سمێری بتراشی؟ هەدیت سمێرەکەی لێ دەکاتەوە مشکەکە؟ لەمارە پێکەوە یەک مار و یەک شی و یەک پێکهاتین. پێکهاتین ئاگات لێیە؟ ئەو پشیلەیە؟ نانا پشیلەکە لە مارێ بزان پشیلە لە چێندرێ پشیلە ئەرێ پشیلەکە لە چێندرێ؟ وتی تو بڕۆ ئەمن نیوڕۆ شوێت لۆ حازر دەکەم. شوێت لۆ حازر دەکا. پێکهاتین و ئێستا شەڕی ناکەن. لۆ شەڕی ناکەن. ئێ کورە بەس شەڕیان زۆر کردی. پێکهاتیتنەوە باش نییە دی؟ با. ئەتو درتون نەدەبوو معدل شەڕیان دەکرد لە تەلەڤیزیۆنی. خۆم دەمەسا مسکە پچی ناکەم. چ پاپایش دەکەی؟ بەس پاپا. چ پاپایەک؟ نانی وچی کای و ئەوانە. تەماشای کای دەکەی؟ عەدنان وەلینە و کای و ڕۆمیۆ و. ئەوانە تمسا دەکەم. چانت زۆر خۆش دەوێت. چان پاپا زۆر خۆشە. کای. دەکا لەقتەیەکی کاوێ یان وشەیەکی کاوێمان پێ بڵێوە. وەڵا من نازانم. هیچ نازانی؟ سرودە گۆرانیەک شتێکی خۆشمان پێش. گۆرانی. ئیدیاڵە گۆرانیەکمان لۆ بڵێ. وەرە بیبێ ئەتوو لەگەر دەی بڵێنەوە. ئێڵ. ئەمڕۆ ئاخیر تەمەنمە کەوتوم لە خەستەخانە دکتۆر جوابی بۆ ناردوم کە دەردم بێ دەرمانە کە دەردم بێ دەرمانە. نانا من دڵنی من دڵنیام من دڵنیام ئەمڕۆ لێرەی و بەیانیش لە یاریگاکانی و سبەینێش تۆ دەبیتە دەرهێنەرێکی فلیم کارتۆن حەز لێ فلیم کارتۆنەوانە دروستکەی ئێستو لێرەی چاک دەبیتەوە و زۆر زۆر باشی ماشەڵ قسەکت پێ بڵێم تو لە هەموو کوڕانە باشتری ئەوەی کە لێرەیە تو زۆر زۆر باش دیاری سەیان کەچرا لێ تو زۆر باشی ئەمی سێرمەوە بەساتەوە هاتەوە زۆر زۆر جوان باگەر لێ ئەو ئەتوو ئەو گۆرانیانە لەبەر مەکە ئەو گۆرانیانە کە وزە یاڵە گۆرانیشکە ئەخر هەتا دای دەنێم دێڵ ئێستا داینە گۆرانیشکم نا نا بابی مۆزارە دێوە ئینشاڵا گۆرانێکی خۆشمان لۆ بڵێ هیچ نازانم ئێستا هیچ نازانی زۆر دەزانی ئەوە تۆم گۆرانێک لۆ برێ یاڵە کاکە بەس سێ و میوەکەی مەرین کاکە زۆر تەنگۆ یاڵ کاکە جێ بدە گۆرانێکیان لۆ تو دانەیە دکتۆر جوابی بۆ ناردوم ئەڵێ تۆ زۆر بەهێزی هیچ پێویستت بە پزیشک و نەخۆشخانەوەی نییە. هەستە بڕۆ ماڵەوە تۆ وەچی تۆ پێی هەروەی بەدرست بوو ئەو گۆرانەکەی جوان گۆڕی دوان چێن سنان ئەلیکو بە تارەی یعنی سواری تیارەی بی ئەمنیش لێرە سواری سیارەی بمە خرکو دەبی یعنی نونای لەگەر بێن لەو سێما چانمان لەگە خۆمان دەبی وڵاسێکتان بابە جێمە ناو تۆ ئەو کرۆنەندی جێ دوو نەفەری دەگرن لە تیارەی ئەدە چیە؟ ئەو چیە لەگەردا؟ با بچنەکن داکە بزان داکە چۆنە دایە جان چۆنێ تۆ حاڵ تەندروستی منداڵەکەتان چۆنە؟ وڵا بە تەمای خۆی نازم هەست دەکەم زۆر زۆر باشەوە ماشەڵا دەنگیشی زۆر زۆر خۆش بوو شەڵا بەم زوانە هەڵدەستێتەوە وانە بەتەمای خوای بەتەمای هندستانین بەڕێمان بکەن مۆخی لە بۆ بچینینەوە بەرێ چ دەرەی پێشەنگ؟ دەرم ئەو پیاوەیە. باشە تەندروستی ئێستا چۆنە بەراورد لەگەڵ پێشتر هەزەکەی وردە وردە بەرەو باشێ چێ شەش مان کۆنتترۆل بوو دووبارە 26 دەرەجە لە بۆی گەڕاوە بەرێ دوایی لۆی گەڕاوە بەڵێ خۆشەکەی چیە هی خینە مۆخە. بەڵێ. ڕۆژانە دێنە ئێرە یان هەفتانە سەردانی ئێرە؟ بە معەدەلی وا لێرەینە. دێن و دەگەڕێینەوە دەچینەوە داخیل دەبین و ئەوە. خەڵکی کێن دەرێنە لە کۆی هاتووی دەکەن؟ بەڵێ. باشە داوا چی لە دایکانەکەی لەو کەسانەی کە لە ماڵەوەن یان ئەو کەسانی کە دەمان بینین لە ڕێگای و شاشەوە داوای دوعایان لێکەی؟ داوا دوعا لە بۆ هەموو نەخۆشێک دەکەم جە لە بۆی خۆم دەکەم. ڕۆژانە لێرە نەخۆش زۆرە بینی کە بە پێوەی کە بۆ منداڵەکە دێ. شم داوای دەکاتن لە ماڵێ ئەگە بابی نوێژە دەکامە دەیکەین دوعا لە بۆ هیوا دەکا خەستخانە هیوا نانەکەلی لە بۆ هەموو خەرکەکەی دەکا و جە لە بۆ خۆشی دەکا دەرە خوا شفام لۆ بدە. چ دوعایەک دەکەی ڕۆژانە؟ وتی بام نوێژەکە لەگە بابم دەرم خوا ئەو ئەو نەخۆشانەی هیوا و ڕزگاری نالەکەنی هەموو چاکن. هیوا و ڕزگاری نالەکەنی هەموو چاکن. دیار چۆنە؟ وەڵای لە خوا بەزێ تۆزێک تۆزێک باشە جاران زۆر زۆر خراپ بوو ئێستا ئێستا تۆزێک باشە. حەزەکەی وردە وردە بەرەو باشیە چێوە نیە؟ وەڵا حەز من زۆر هیوام پێیەتی یان ماشەڵا گەنجێکی قۆز و ڕێک و ئینشاڵڵا هەڵەسێتەوە سەر پێیەکانی خۆشی. نەخۆشیەکەی دیاری چییە؟ لاقی دوو عملیاتمان لەو کردێن لۆ لاقی عملیاتێکی بە دەفتەرێک و سی وەرەقە عملیاتیشی بە دو میلیۆن و سی وەرەقە شتێ وایە دەرەوە لە بخە پارەمانەوە بێ بەدەر بەخوا حەسەن سواڵمان بۆی کرد ئێستا قاچی ئێستا هیچ ناخوا خواردن ناخۆ زۆر دەڕشێتەوە خواردنی نەماوە هیچ ناخوا خواردن ناخۆ زۆر دەڕشێتەوە بۆی ناخورێ یان خۆی ئیشتیهای خواردنی نەماوە؟ هەر ئەڵێ پێم ناخورێ هەرچی ئەکەن ئەکۆشین چەند عیلاجمان بۆ هینایە چەند عیلاجی بۆ ئەکەن ئەڵێ حس خواردن پێ ناخورێ. ڕۆژانە ئێوە لای ئەمێننەوە ئەنی بەردەوام بەبێ چاودێری بکەن؟ ئۆ ئەرە بەخوا شەو ڕۆژ بەدەر وازم دوو ساڵە وای لێ دوو ساڵە سەرەتان دایە لە قاچی. هەز ناکەی وردە وردە بەرەو باشی بچێت یان هیچ هیوایەکتان پێوە نییە؟ وەڵڵا ئینشەڵا باشە بێ ئەگەر ئەو خوای گەورە ڕەحم لە هەموو نەخۆشیەک بکا ئینشەڵا دیاری گیانیش باشە بێ. باش ئینشەڵا حەزەکەی داوا لە بینەران بکەی کە دوعا بۆ دیاری بکەن بە تایبەتی. خوای ئەرێ بەخ گەورە و بچووک مناڵ و نەخۆش. الحمدلله ئێستا حەزەکەم زۆر زۆر باشە. خوا بەزیاد بێ. چەنە ئەم کوڕەیە و نەخۆشی هەیە؟ وەڵا تقریبا حەوت مانگە حەوت مانگە توش ینی ئەو نەخۆشیە بووە هاتوچۆی خەستەخانەکەین. هەزەکەم زۆر زۆر باشە تۆش هەزەکەی وردە وردە بەرەو باشیت. لەخوا بە زیاد بێ کەمێک باشترە بەس پێشان زۆر بێ تاقەت بووم. ئێستا باشترە. بینیتەوە چەنە من؟ بێ هەموو ڕۆژ بێنە تا عەسر کەم جارەگە لە ماڵەوە بی. هەموو ڕۆژێ سەردانی ئێرەکەن عیلاجی هەیە؟ حالێن سێ ڕۆژە لەسەر یەک دێین چوار ڕۆژ دیکەی ماوە. ئەزیزان ئەوەی گوێبیستی بوون بەشێک لەو ناسۆڕی و ناخۆشیەکانی نەخۆشی شێرپەنجە بوو. بەڕاستی دەتوانم ئەم بەرنامەیەم بنێم بە ناوی یەکێک لە بەرنامە هەرە ناخۆشەکانم. یەکێک لەو بەرنامانەی بەڕاستی کاریگەری لە خودی خۆم کردیە. چونکە لێرە کە سەردانی ئەم نەخۆشخانەیەکەی ئەبینیت تەندروستی و لەشساغی چی نیعمەتێکە کە خوای گەورە بە ئێمەی داوە. کە سەردانی ئەم نەخۆشخانەیەکەی گەورەی دایک و باوکانە بۆ بەدیارەکەوێ کە سەردانی ئەم نەخۆشخانەیەکەی بەڕاستی هەست دەکەی کە تۆ کەسێکی بەردەوام پێویستە فەزل یعنی شکر و شکرانە بژێری خوای پەروەردیگار بکەی. ئەزیزانە من بەم ئەندازەیە گەشتمە کۆتایی ئەڵقەی ئەم جارەی بەرنامەی پەیامی تۆ بەڵام لە کۆتاییەکەی داواکارم لە ئێوە داواکارم لە خواپێداوان، داواکارم لە دایکانی دڵسۆز، داواکارم لە باوکانی دڵسۆز، تخواکەی دوعا بۆ منداڵانە بکەن، بینەرانی خۆشەویست لە هەر تەمەنێکی لە هەر شوێنێکی دوعا بۆ منداڵانە بکە، چونکە ئەوان هیچ شتێک بۆ ئەوان عیلاج نییە جگە لە دوعا، بەشێکی زۆریان لێرە خەوێنراون چاوەڕوانی مەرگن. چونکە نەخۆشی ژێرپەنجەیە کە لەو نەخۆشانەی کە دەتوانین بڵێین بەشێک ینی دەرگایەک یان پەنجەرەیەکی مردنت بەڕوودا واڵا دەکاتەوە بۆیە تخواکەی دوعایان بۆ بکەن توخواکەی لە بیریان مەکەن تخواکەی لە عیبادەتەکانتان ئەوان لە بیر مەکەن من بەم ئەندازەیە گەشتمە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆ و بە پێویستی دەزانم سوپاسی زۆر زۆر بەڕێز بەڕێوبەرایەتی نەخۆشخانەی نالەکەلی بکەم و ڕێکخراوی ئیلهام بۆ گەشەپێدانی تواناکانی منداڵ کە ئەم بەڕێزانە لە ڕێکخراوەکەن و ئامادەسازیان دەربڕی بە خۆبەخشانە لەم بەرنمەیە لەگەڵمان بەشدار بن تەنها ئامانجمان لەم بەرنمەیەوە بوو کە منداڵان تۆزێ دڵخۆش بکەین و وە کاتێکی خۆش لەگەڵ منداڵان بەسەر بین من بەم ئەندازە گەشتمە کۆتای ئەڵقەی ئەمجارەی بەرنامەی پەیامی تۆ تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر سڵاو ڕێزی عیمرانی پێشکەشکار و موتەڵیب خۆشەوی کامێرەمانم بە ئێوەی خۆشەویست دەگەێنم تا ئەڵقەیەکی تر بە ئێوەی خۆشەویست شاد دەمەوە بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ. Thank you.